قۆناغی یەک خۆش بوو یا دوو؟ بێگومان یەک. سەیران و شتەکەش خۆمان ڕێ ناکەوتین. خۆمان ڕێ ناکەوتین. سڵاو لێبێ پێم بڵێ قۆناغی چەنی و چ بەشێکی؟ سڵاو لە تۆش سەرەتا بەخێرهاتنتان ئەکەم قۆناغی دووی ڕاگەیاندنم زانکۆی بەشەت هەڵبژارد؟ ڕاستەکەی حەز و خولای خۆم نەبوو خەونی مناڵیشم نەبوو بەس کە هاتمە بەشەکەوە بوو بە حەز و خولیایەک تیاماڵ وای کرد بەردەوام بووم لە بەشەکەیا. لە چ بوارێکیا ئیش کەی لە ڕاگەیاندن؟ هەواڵسازی. هەواڵسازی؟ باشی ئێستا؟ هەستەکەم باشم لەو بوارە تا ئێستا ئیشم تا نەکردووە ئینجا بەس هەستەکەم باشم. باشە دوو ساڵی چۆنە تێپەڕاند؟ تەقریبەن خۆش و ناخۆشیش هەموو بوارێکی ژیان هەموو قۆناغێکی ژیان خۆشی و ناخۆشیشی تیابێ زانکۆش یەکێکە لەو شوێنانەی کە خۆشی و ناخۆشیشی تیابێ. قۆناغی یەک خۆش بوو یا دوو؟ بێگومان یەک. بۆچی یەک؟ بۆچی خوێندکار دایمەن قۆناغی یەکی پێ خۆشە؟ تێکەڵە بی زوو هەمووی لەگەڵ یەکا ڕێکە تر نەبوارە. لە مەرحەلە دوو نامێنێ. باشە چوونە دەرەوە شتان هەیە لەگەڵ هاوڕێیانی زانکۆ؟ وەڵاهی ئەبێت بەس من لەبەرەوەی کە بە بۆنەی ئیشەوە چونکە من ئیشەکەم ئیتر ئەم ئەم ساڵ لەوانە بەشدار نیم. باشە قۆناغی یەک چەند سەیرانە کردووە؟ وەڵا زۆر بیرم نایە نا زۆر زۆر. قۆناغی دوو چەند سەیرانە کردووە؟ هیچ وەڵا. هیچ ئیشە وای لە تۆ کردووە کە ئەمساڵ ئاوا یعنی لە کۆبوونەوە هاوڕێیەتیەکان دوورکەویتەوە؟ بەڵێ بێگومان ئەوە هۆکارێک بووە بۆ سەیران و شتەکەش خۆمان ڕێ ناکەوتین خۆمان ڕێ ناکەوتین. باشە لە کاتی محازەرەیە چ شتێکی خۆش و ناخۆش ڕۆیان بوو؟ وڵاهی نازانم هیچ بیرم زستانە خەو خۆشە. ئەرەوەڵا پار ئەوم هەبوو بەس ئەم ساڵ نا ساڵ زۆر نیمە. چیت هەبوو خەوت لێکە؟ خەوم لێکەوتر چکە محازەرەکان دوور و درێژتر بوون عادەتەن محازەرەی مەرحەلەیەکمان دوور و درێژتر بوو. زۆر خەوم لێکەوت بەس ئەم ساڵەوم نییە. تەلەبەی ڕیزی پێشەوە یا دواوە؟ وەڵا ڕۆژ کەوتووە. کە خەوت لێ چیتە دواوە؟ ئەرەوەڵا.